ئەفەرمێ ئەو کەسانەش کە وەعظ ئەکەن ئەمڕۆ پێیان ئەڵێن بانخواز کە خەریکی وەعظ و ئامۆژگاری خەڵکن و قەساسن چیرۆک و داستانی جوان جوان بۆ خەڵک ئەگێڕنەوە عەینەن شەیتان زۆریش بۆ ئەوان ئەهێنێ لە هەندێک کتێبە زۆر ذەمی قەساس کراوە ئەو کەسێک کە قسە ئەگێڕێتەوە چیرۆک ئەگێڕێتەوە ئەوانە لە کتوبی فقهی و ئەوانە زۆر باس کراوە بەڵام ئەو بابەتە وەها نییە جێی ذەم بێ حتا ئەحمەدی کوڕی حەنبەل ئەفەرمێ ما أحوج الناس إلى قاص صدوق خەڵک زۆر پێویستی بەوە هەیە یعنی ئەی هاوار چەند پێویستی بێ بە تەعجب ئەڵێ کە زۆر پێویستی پێیەتی خەڵک کەسێک کە داستانیان بۆ بگێڕێتەوە بەڵام سادق و ڕاستگۆ بێ عەبدوڵای کوڕی عومەر عومەری کوڕی عەبدولعەزیز ئەچون لە مەجلیسی تایبەت ئەو کەسانە کە قسە و داستان و چیرۆکی ژیان و حەیات و ئەوانیان ئەگێڕایەوە ئەچون لە خزمەتیانە دانیشن بۆ بۆ ئەوەی سوود وەرگرن ئیبن جەوزی ئەفەرمێ ئەفەرمێ ئەم کەسانە ئەسڵی ئیشەکەیان زۆر پیرۆزە یەن خەڵک بەهۆی وەعزەکانی خۆیانەوە بەهۆی ئرشادی خۆیانەوە بەهۆی داستانێکەوە ئەیگێڕنەوە خەڵک ئەگێڕنەوە بەرەو لای دینداری بەس ئەبێ ئاگایان لێبێ لە حەدی خۆی تەجاوەز نەکا لە فیقه و دین تەجاوەز نەکا ئەفەرمێ هەندێک هەبوون لە زەمانی ئێمە ابن جەوزی ئەفەرمێ باسی یوسف و زڵێخایان ئەکرد ئەڵێ ئەوەندەی باسی حب و خۆشەویستەکەیان ئەکرد باسی لایەنە دینداریەکەیان نەئەکرد خەڵکی پێ فریو ئەدرا بەلایەکی ترە وەی ئەو کەسەی بانگخواز ئەبێ زۆر چاوکراوە بزانێت چی باسەکە نابێ هەموو قسەیاتە سەر زمان فڕێ بدرێ ئەبێ زۆر بە وریایی مامەڵ لەگەڵ وشا بکرێ ئەبینی جاری وا هەیە کەسێک لەوە ئەچێ بە کولی حبی خۆی بێوێ دیفاع لە دین کە بەڵام دوای زەرێکی زۆر گەورە لە دین ئەدە پێچەوانەی دەقێکی دین کاری کردەوە بێ ئەوەی ئاگای لە خۆی جاری وا هەیە کەسێک نەفی سوننەتێک ئەکا حەدیثێک ئەکا هەمووی تەلبیساتی شەیتانە و فێڵی شەیتانە حەدیثێکی صحیح هەیە نەفی لێ ئەکا ئەڵێ شتی وا نییە جارێ بەرناوی ڕەحمەتی ئیسلامەوە جارێ بە ناوی عەدالەتی ئیسلام یعنی شەیتان بە هەموو بارەکانە هێرشێنێ بۆ ئێمە لە یەک لاوە نییە سێرەکە عالمێکی زۆر جەلیلی بقدر گران ئەوانە واعظێکی زۆر گەورە شەیتان ئەیخەڵەتێنێ ئەفەرمێ نیەتی ئەگۆڕێ نیەت لە چیرۆک گێڕانەکۆ لە قسەکردنەکانی هەدەفی ئەوە دەرئەچێ کە وەعزی خەڵک و ئیرشادێکیان کە ئەوێ جەماوەری زۆرتر بێ ئەچێ ئەگەڕشتی غەریب غەریب ئەیەنێ باسی ئەکا بەش بۆ خەڵک لە دەورم کۆ بێتەوە کورە خەڵک کۆبوون و کۆ نەبوون و هیچ لە مەسەلە ناگۆڕێ ئینسان کە وەعز ئەکات ئیرشادەکە ئەبێ پێش ئەوەی سەیری خەڵک کا سەیری مەلائیکە بکە چەند مەلائیکە ڕازین بەم کەلیماتانە چەند مەلائیکە دەورەی منیان داوە گوێ ئەگرن ئەوە گرنگ ئەگەر ناوەی جەماوەرەکە زۆر دانیشێکم دای خۆ فەزڵی خوایە ئیمامی غەزالی فەرمێکی لە فەضلەکانی خوا ئەوەیە خوا دڵی عەبدەکان زۆر ڕاکێشێ بۆ لای تۆ قسەیان بۆ بکەی بەڵام ئەگەر یەک کەسیش بێ هەر عەینی شتە لە مەسەلەکە نابێ نابێ بانگخواز کە قەرەباڵغ بوو قسە بکە چۆڵ بوو بێدەنگ بێ ئەم کارەکەی ئەم ئەمەیە ئەوێ پەیامەکەی خوا بگەیەنێ بە هەر بارێ لە بارەکان بە ئسلوبی جوان بە حەکیمانە بتوانێ پەیامەکەی رب العالمین بگەیەنێ لە ئاستێکی زۆر بەرز و بڵندە.